بەردەوام بین ئەم تەوەرەمان باس لە بابەتێک ئەکەین کە پەیوەستە بە ئاژەڵە ماڵیەکانەوە کە ئەبینین بە پێی وەرزەکان مامەڵەکردن و بەخێوکردنی ئاژەڵە ماڵیەکان گۆڕانکاری بەسەرایەت بە تایبەتی ئێستا بەرەو وەرزی گەرما ئەڕۆین بزانین چۆن مامەڵە لەگەڵ ئاژەڵە ماڵیەکان کەین وە بە تایبەتیش پشیلە کە ئێستا خواستێکی زۆری لەسەر لەلایەن هاوڵاتیانەوە لە نێو ماڵەکانیانە پشیلە بەخێوەکەن ئەو پشیلانەش چەندین جۆری جیاوازی پشیلەی تیاکان دیجان کۆمەڵێک لە وڵاتانی دەرەوە هاتوونەتە ئێرە و لەوانەیە لەگەڵ گونجاندنی کەشوهەوای ئێرە تۆ زۆر جار ئەستەمیان بۆ دروست کا یاخود لەگەڵ جۆری خواردنیانە یاخود لە جۆری ئەوەی کە تووکیان ئەوەرێت کە ئێستا گرفتێکی زۆرە لە ماڵەکانە بە تایبەتی بۆ خانمان کارچی قەنەفە و ناو ئوتومبێل و هەموو شوێنەکان پیس ئەکات با بزانین گۆڕانکاری کەشوهەوا لەسەر ئەم ئاژەڵە ماڵیانە بە چ شێوازێکە و چۆن بتوانین مامەڵەیان لەگەڵا کەین وە ئەگەر جیاوازییەکمان بینی لەم ئاژەڵەیا لە پێشترا وا نەبووبێ ئێستا وا بووبێ ئەبێ چی بۆ بکەین ئایا چەند گرنگە ئەم ئاژەڵە چۆن ئەیبەین دەرسی لێ ئەین بۆی کە دڵنیا بین لەوەی کە نەخۆش نییە یاخود کۆمەڵێک ڤایرۆس لەم ئاژەڵەیا نەگوازرێتەوە بۆ مرۆڤ ئەونەش دڵنیا بین لەوەی کە ئەم ئاژەڵە پێویستی بە کۆمەڵێک مامەڵەی جیاوازترە وە بە تایبەتی پشیلەکان کەی بتوانین ئێمە ئەو توکە زۆری کە هەیانە ئەم توکانەیان ببڕین یاخود ئەم پشیلانە شوێنێکی تایبەتیان بۆ دانرێ لە ماڵا و ئەم پشیلانە خواردنی تایبەتیان هەیە، مامەڵەی جیاوازیان هەیە، جیاوازە لەگە پشیلەکانی خۆمان کە پێیان ئەڵێن ئەو پشیلانەی کە لە کۆڵان و لەسەر شەقامەکانن. بۆیە ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین و بەتایبەتیش سوودی هەیە بۆ کەسانەی کە ئاژەڵە ماڵیەکان بەخێو ئەکەن و بتوانن زیاتر ئەو کەسانەشی کە پشیلەیان هەیە چۆن بتوانن سوود لەم ڕێنمایانە وەربگرن. ئێمە میوانداری زۆر بەڕێز دکتۆر یادگار سەعید ماکۆک و پزیشکی ڤێتەرنەری کە بەڕێزیان ئێستا لەلای ئێمە میوانە. دکتۆر سڵاو لێ بەیانی باش. زۆر سپاس. باش سەرەتا بەوە دەست پێ بکەم گۆڕانی کەشوهەوا چ کاریگەریە لەسەر ئاژەڵە ماڵیەکان و بە تایبەتیش پشیلە بەجێ هێڵێت؟ بەڵێ بە گشتی گۆڕانی کەشوهەوا کاریگەری لەسەر هەموو ئاژەڵەکان هەیە یەکێک لەو ئاژەڵانەش کە ئێمە باسی کەین پشیلەیە لە گۆڕانی وەرزەکانە بە تایبەتی کاتێک لە وەرزی سەرماوە ئەچینە وەرزی گەرما. دکتۆر ببورە مایکەکەت تەواو نییە هەتا هاوڕێیانم بۆ بۆ چاکەن دوایی ئەچینەوە لای پرسیارەکەمان باشە ساحر با بێم پرسیارێ لە تۆ بکەم فەرموو. لەگەڵ ئاژەڵە ماڵەکانە بینە چۆنە؟ لەگەڵ ئەوەی کە لە ماڵەوە بەخێویان کەم بەڕاستی نا چون ئەبێ تاقەتت هەبێ حەزت هەبێ بۆ بەخێوکردنیان من ئەو حەزەم تیا نییە ئەبێ لە خۆت ڕاببینی نا بەڕاستی. بۆ نمونە هاوڕێکت هەیەتی ئەیبینی پێی من ترست لەگەڵ نییە لەگەڵ بۆی؟ هەر ئەوەنەی بەر پێستم نەکەوێ کێشەم نییە زۆر جار دێت ئەڕوا ئەمانە ها هەیە هەندێک لە هاوڕێیان هەر لانەی خۆمان ئێستا لێرە بەڵێ. بان بە زۆر تەوەرەکەشی ئەکرد بەڵام وەکو فۆبیا فۆبیام نییە کە دێت بەلامە بەر پێستم ئەکەوێت تۆزێک بەمە ئیزعاجم هەروەها ئەها کە دەسێهێنی بەسەریا بۆ نمونە بێ زۆر بە ئارامی دەست بهێنم چون هەست ئەکەم بۆ نمونە گەر توکەکانیان نا هەنێک کەس ئا ئەوای لێکەونە هەستەکەم تۆزێک لانەیە هەستیاریم بۆ دروست بکە بەڵام وەکو خۆی کێشەم نییە زۆر جارەیە هەنێک کەس ئاژەڵێک گەر لە شوێنە بێ لە ماڵێکا بێ ئیتر ناچن بۆ نمونە لەگەڵ ئەو خانەوادانەیە ئیتر لەیەک دائەبڕن ئا بەم شێوەیە نیم جا با بڕۆینەوە لای دکتۆر یادگار وا دیارە دکتۆر بە جان خۆشحاڵیەوە ببورە کێشەکە هەر بچینەوە چارەسەر لای بوو. پرسیارەکەمان بزانین بە پێی گۆڕانی کەش و هەوا کاریگەری چی دروست ئەبێ لەسەر ئاژەڵە ماڵیەکان و بەتایبەتیش پشیلە؟ وەکو ئاماژەمان پێکرد لە گۆڕانکاری کەشوهەوایە هەموو ئاژەڵەکان کاریگەریان لەسەرە کەم تا زۆر پشیلە یەکێکە لەو ئاژەڵانەی کە کاریگەریەکی زۆر زۆری هەیە لە کاتی گۆڕانی کەشوهەوایە یەکێک لەو گۆڕانکاریانەی کە بەسەریایە مووەکانی جەستەیەتی کە زۆر هەڵەوەرێت زایدەن کاتێک لە وەرزی سەرماوە چینە گەرما پشیلەکە زیاتر خوارد یعنی حەز بە active بێ و حەزی بە جوڵە و یاریکردنە بێت لە کە بەرەو گەرما ئەڕۆ. بەڵێ بەڵێ لە جەوی ساردا زیاتر حەزەکا بخەوێت و خەوی زیاتر ئەبێت بەس لە جەوی بەڵێ لە جەوی گەرمایە پشیلەکە زیاتر حەزی لە یاریکردنە بێ و ئەو کاتە زیاتر حەز بە سەرخەو شکاندنەکە مەسافەی 20 دقە نیو ساعتێ خەوێت و هەڵەسێتەوە یاریەکە ئەم ئەم خاڵانە هەیە و زایدەن خواردنیشی زۆر زۆر کەمە بێتەوە لە جەوی گەرما یعنی پشیلەکان لە هاوینە عادەتەن خواردنیان کەمە بێتەوە وەزنیان دابەزێ لە زستانە زیاتر خواردنە خۆن و وەزنیان زیاترە بێ ئەمانە بەسمان پشیلەی ماڵەوە کە باسیەکەین لەم پشیلانە زیاتر ڕۆیە ئەبێ زۆر ئاگاداری ئەوەش بین کاتێک کە وەرزەکانە گۆڕێ بزانین تا چەند کاریگەری لەسەر پشیلەکە دروست دەکات بۆ نمونە ئێمە گەیشتین ئەچینە وەرزی هاوینەوانێ گەرمایەکی زۆر زۆر هەیە پلەی گەرمی زۆر بەرز دەبێتەوە پێویستە بەردەوام ئاوی پشیلەکەت بگۆڕی ئاوی تازەی بۆ دابنێی بۆی تووشی وشکبوونەوە نەبێت. ئەڵێن پشیلە قەت تێر ناخوات دکتۆر ئەوە ڕاستە؟ ئەکەوێتەوە سەر پشیلەکە تۆ چۆن فێریەکەی لە سەرەتاوە زۆر کەس هەیە ئەڵێ دکتۆر نا هەر لە مناڵیەوە لە سەرەتا وا فێری کردووە بەردەوام بەردەوام خواردنی بۆ دانێ نەخر پێویستە بە پێی پێویستی پشیلەکە و بەبێ تەمەن و وەزنی پشیلەکە خواردنی پێبەی نەک فێری زۆر خۆریکەی بەڵێ کە فێری زۆر خۆری کرد قەت تێر ناخۆ. باشە ئەمە تەنیا لە پشیلەیا وایە کە ناز پێدراون یان لە سەگیشا وایە یان ئاژەڵی ماڵی تریشمان هەیە بۆ نمونە باڵندەکانیشمان بەڵێ هەیە. بە گشتی ئەکەوێتەوە سەر خاوەنەکەی بەس پشیلە بە دەرەجەی یەکەم پشیلە یەکێکە لەو ئاژەڵانەی کە لە هەر شوێنێک و لە هەچ ماڵێکا بێ خۆی ئەبێ ژمارەیەک بێ پاشا و شاژنی ماڵەکە بێ پشیلە ئەم سروشتەی هەیە سەگ نەخر بە پێچەوانەوە سەگ ئێستا زۆر جار لە هەنێ حاڵەت هەیە سەگ ئەو سروشتەی هەیە کە خاوەنەکەی خۆی لە خۆی زیاتر خۆشترەوێ پشیلە ڕێک بە پێچەوانەوە پشیلە خۆی یەکەم باڵندەکانیش دەکەوێتەوە سەر ئەوەی کە خاوەنەکەی تا چەنە گرنگی پێیە. باشە بێینە سەر ئەوەی کە مادام باسی پشیلە ئەکەین ئەم تایبەتمەندیانەی هەیە گۆڕان کاری تیا ڕووە لە کەش و هەواکانە و وەرزەکانە هەندێ لە خاوەن ئەو خاوەنی ئەو ئاژەڵانە کە پشیلەیان هەیە پشیلەی مێیان هەیە پشیلەی نێریان هەیە زۆر جار ئەم پشیلانە وەرزی جووت بوونیانە ئەمانە چۆن بتوانن مامەڵەیان لەگەڵ بکەن و بڵێین چییان تیا دەرەکەوێت کە هەست دەکەین ئەم پشیلەیە ئیتر ئەو شێوازە مامەڵەی کە پێشووتر هەیبووە ئێستا گۆڕاوە؟ بەڵێ یەکێکە لەو کێشە سەرەکیانەی کە زۆربەی خاوەن پشیلەکان هەیانە کاتێک کە ئەگاتە وەرزی جووت بوون بۆ نمونە بە نیسبەت پشیلە نێرەکانەوە بەدەر لە شوێنی پیسیەکەی خۆی لەملاولا لە ناو ماڵا میزی بۆ خاوەنەکەیەکە کە زۆر جار بەردەوام بێ بەردەوام بێ گاتە حاڵەتی پیسیش لە دەرەوەی جێگەکەی خۆی ئەکا ئەمە زیاتر لە پشیلەی مێیا زیاتر هەیە لە پشیلەی مێیا لە نێرا ئەوەیان هەیە. لە نێرا میزکردنەکە زۆر زیاترە لە پشیلەی مێیا زیاتر چییە زۆر جار لە شەوانە ئەقیژێنێ وەکوو مناڵ زۆر جار ئەڵێ دکتۆر خاوەنەکەی ئەگەر یەکەم جاری بێ پشیلەی ڕاگرتبێ و کەوتبێتە ئەو وەرزی جووت بوون و داوای جووت بوون کە زۆر جار وای لێیەت کەوا هەستەکا پشیلەکەی نەخۆشە یاخود شتێکە خواردنی کەمە بێتەوانێ زیاتر پاڵەکەوێ لەسەر ئەرز زۆر ئەقیژێنێ هەنێ هەندێ جار وەکو مناڵ ئەگری پشیلەکە لە حاڵەتی کۆتاییە لە پشیلەی مێ ئەگاتە ئەو حاڵەتەی کە پیسی ئەکات لە دەرەوەی شوێنەکەی خۆی. ئەمانە نیشانەیە. بەڵێ. جا هەندێک لە کەسەکان ئەیانەوێ وەچە بخاتەوە ئەو پشیلەیە بەڵێ. هەر بۆیە لەوانەیە هاوڕێیەک یان خزمێک کەسوکارێک پشیلەیەکی هەیە ئەیهێنن بۆ ئەوەی کە لە نێوانیانە جووت بوون دروست بێت ئا ئەم پرۆسەیە بێ چۆن بێت چون بۆ نموونە ئەڵێن یەکی دوو ڕۆژ بووە بەڵام هیچ ڕووی نەداوە. بەڵێ بە نیسبەت ئەو حاڵەتەوە پشیلە خۆی ئاژەڵێکە هەر وەکو وتمان خۆی بە ژمارەیەک ئەزانێ کاتێ تۆ پشیلەیەکی تر ئەبەیتە ناو ماڵەکەت جا چ بگا بەوەی کە تۆ پشیلەیەکی نێرت هەیە مێیەکی بۆ یەنی یاخود مێیەکت هەیە نێرێکی بۆ یەنی بۆ ماوەی سێ بۆ پێنج ڕۆژی تا ڕایەت لەگەڵ ئەم پشیلە ئەگونجێت زۆر جار هەیە پشیلە نێرەکە و پشیلە مێیەکە هەردووکیان لە وەرزی جووتبوونا بوون لەو کاتەیا بوون کە داوای جووتبوونیان کردووە بەس نەخێر نەگونجاون بەیەکەوە بۆ ماوەی پێنج ڕۆژ بەیەکەوە و شەڕیان کردووە زۆر جار پشیلە نێرەکە مێیەکەی بەدڵ نییە یاخود مێیەکە نێرەکەی بەدڵ نییە ئەم حاڵەتەشمان هەیە یعنی یەکتریان بەدڵ نییە وا باشترە کاتێک کە تۆ ئەو پرۆسێسە دەوێ ماوەی هەفتەیەک ئەم دوو پشیلەیە بەیەکەوە بن تا بە تەواوەتی ئەگونجێن و جووتبوون ڕوودایە. زۆر باشە بینە سەرەوەی کە پشیلە یەکێکە لەو ئاژەڵانەی کە زۆر خاوێنە زۆر بەڵێ بەڵێ. یانی بەردەوام خۆی خۆی ڕاست. پاکەتەوە کە هەر شتێکی پێوە بێ دیقەتمان ناوە خۆی خۆی یەکسەر پاکاتەوە ڕاست. بەس ئەو کەسانەی کە پشیلەکەیان هەیە پێویستە چۆن مامەڵەی پاک و خاوێنی لەگەڵ پشیلەکانا بکەن پێویستە لە کەیا بیشۆن ئایا ئێستا چین بەرەو وەرزی گەرما ئەگەر لە وەرزی زستانە لە هەفتەیەکا جارێک یان دووجار شۆردبێتیان ئەبێ زیاتری بکەن یاخود چی بکەن بۆ ئەم بابەتە؟ بەڵێ وەکو جەنابت ئاماژەت پێکرد پشیلە یەکێکە لەو ئاژەڵانەی کە زۆر پاک و خاوێنە بە نیسبەت شۆردنی پشیلە سێ مانگ جارێ لە ڕووی زانستیەوە چوار مانگ جارێ بشۆرێت یانی لەوە زیاتر پێویست ناکات ئەوانەشی کە زۆر تووکیان هەیە ئەوانەی کە زۆر تووکیان هەیە زۆر تووکنیشن بەڵێ بەڵێ لە ڕووی تەندروستی وا باشترە سێ مانگ جارێ چوار مانگ جارێ بشۆرێن بەس زۆر حاڵەت هەیە کەسێک هەیە کە یەت بۆ لامان ئەو دکتۆر من هەفتەی جارێک ئەیشۆم بەس لە کۆتاییە دەرەنجامێکی باش نایە بەدەستەوە کە پشیلەکە تووشی نەخۆشی پێستیەکە تووشی وشکبوونەوەی پێست دەبێ زۆر جار هەڵوەرینی تووکەکەی زیاتر ئەبێت ئەمانەش هەمووی هۆکارن بۆ ئەو حاڵەتانە. زۆر باش ئەی وەکو بڕینی تووکەکانیان؟ بەڵێ لەگەڵ تەواوبوونی وەرزی سەرمایە ئەتوانی لە ساڵێکا دوو جار بۆ تا سێ جاریش تووکی پشیلەکان کورت کرێتەوە و تووکیان ببڕدرێەوە زایدەن سەگەکانیش بە هەمان شێوە. باشە بێینە سەر ئەوەی دەرزی لێیانی پشیلە بەڵێ. یانی ئەڵێین ئێمە دەرزی لێین بۆی کە هەندێ ڤایرۆس یاخو لیکی تر چ سەگ بێت چ پشیلە بێ بۆی کە دەرزی بەر دەستمان بەریەکەوێ وەکو سەحەر ئەڵێ من پێم ناخۆشە دەستم بەریان کەوێ هەندێ کەس ئەم بابەتەی هەیە چەند گرنگیشە ئێمە کۆمەڵێ شتی کەی نەخۆشی کەی ئەم پشیلەیە بزانین چکە زۆر جارە بینی ئەم پشیلەیە تۆ دەرزی و لێیاوە بەڵام بەردەوام ئەبینی لە گوێچکەکانیا کۆمەڵێک بابەتی کە هەیە کۆمەڵێک لە لوتیا کۆمەڵی ئاوی جیاواز دەرەیە ناو دەمی بە شێوازێکی ترە ئەمانە تا چەند گرنگە خاوەن خاوەن پشیلەکان بتوانن پشکنینی بۆ بکەن؟ بەڵێ هەموو کەسێک کاتێک کە. قەرارە ئاژەڵێک بباتە ماڵەوە پێویستە سەردانی پزیشک بکات چەند ڕێنماییەک وەرگرێ. لە سەرەتای بەرنامەکە من گفتوگۆیەکتان کرد لەسەر ئەوەی ئاژەڵەکان چییە و چۆن لێ ترسم و یاخۆ چی چی پێویستە. سێ شتێ من بەردەوام ئەیڵێمەوە، بوونی کات، ژینگەی ماڵەکەت و مادی. ئەم سێ خاڵە زۆر زۆر گرنگە کاتێک کە تۆ ئەتەوێ ئاژەڵێک بەخێو بکەی. جا پشیلەش یەکێکە لەو ئاژەڵانەی پێویستە کات زۆر گرنگ نییە بۆ پشیلە. یعنی پێویست ناکە زۆر بە دیاریەوە بێ. سا ئەگەر بتێ ئاژەڵی سەگ ڕاگری ئەبێ ڕۆژانە مەجالت هەبێ بیبەی بۆ پیاسەکردن بەلانی کەمەوە نیو سەعات بۆ سێ چارەک بەس پشیلە پێویستی بەمە نیە پشیلەوەی پێویستێتی خواردن و پێداویستیەکانی خۆ شوێنی پیسیەکەی لەگەڵ خواردن و ئاوی مەزبوتە بۆی دابنێ ڕۆژانە پێویست ناکا لەگەڵیا بیت یاخود 24 سەعات لەگەڵ پشیلەکەتا نەخر هەیە بەیانی و ئیشی هەیە تا سەعات پێنج و شەش ئێوارە ئاساییە پشیلەکەی بەجێڵە بەس ئەمە ناگونجێتەوە ئاژەڵێکی سەگ بەم جۆرە بەخێوکەی چەند ڕێکارێکی تەندروستیش هەیە بتوانی تۆ بۆی بکەیت بۆ نمونە یەکێک لەو ڕێکارانە پێکوتەیە کە زۆر زۆر گرنگە بۆ تەندروستی پشیلەکە بۆ تەندروستی خۆشمان زایدەن پێدانی مشەخۆرەکانە مشەخۆری دەرەکی و مشەخۆری ناوەکیمان هەیە کە کرمەکان ئەگرێتەوە زۆر جار هەیە ئەڵێ دکتۆر من پشیلەکەم بەردەوام لە ناو ماڵە خواردنی پاکیش هێمێ نەخێر ئێستا لەمەوە دوا وەرزی گەرما دەست پێکا پشیلەکان ڕاوکەرێکی زۆر باشی حەشەرەتەکانن مێش و مێشولە و سیسرک و ئەم بابەتانە و کوللە زۆر حەزیان لەمەیە کە ڕاویان بکەن زۆر جار ئەشیان خۆن بۆیە زۆر زۆر گرنگە پێدانی دژە مشەخۆری ناوەکی کە مەبەستمان کرمەکانە زۆر جار کەیس هەبووە لە ناو ماڵا بۆ پشیلەکەی بەخێو کردووە خواردنی پاک یاوەتێ سەردانی ئەمەی کردووە وتێتی دکتۆر پشیلەکەم کرمی هەیە کە کرمەکان یەکێکە لەو source انەی کە سەرچاوەی نەخۆشین بۆ ئێمە ئەگەر بێت و لە ڕێگەی پشیلەکانەوە بەرکەوتن پێیان توش ببین بۆیە زۆر زۆر گرنگە سەردانی کردنی دکتۆر و وەرگرتنی ڕێکارە تەندروستیەکان. دکتۆر بابەتێکت باس کرد خواردنی بۆ نمونە کوللە و کۆمەڵێ حەشەرات لە ناو ماڵا بەڵێ. زۆر کەس هەیە ئەمەی بینیوە لە پشیلەکەی دوای ئەوە ئیتر دەستی لێ ناوەتەوە وتویەتی زۆر زۆر پیسە یاخود ناچمەوە بەلایە ئەمە لە سروشتی خۆیا هیچ پیسە بێت یاخو خراپە بێ بۆ پشیلەیە؟ لە سروشتی خۆیا خراپ نیە نەخێر پڕۆتینێکی زۆر زۆر بەتایبەتی کولەکە پڕۆتینێکی زۆر باشە بەس هەیە موشکیلەی تری هەیە بەتایبەتی ئەو کەسانەی کە پشیلەکەی چێتە دەرەوەی ماڵ و یەتەوە ناو ماڵ هەبووە مشکی بۆی هێناوەتەوە نەچی خواردووە مشکەکە بەس یاری پێ کردووە. یانی حەز ئەوات لەوە. پشیلەکان زیاتر حەزی ئەوەی یاریکردنیان هەیە لەگەڵ مشکا نەک خواردنی ئەوەنەی حەزی یاریکردنیان هەیە لەگەڵ مشکا حەزی خواردنیان نییە بۆی. کاتەوەی لە تۆم و جێری ئەمان بینی هەر ڕاستە. بەڵێ بەڵێ ڕاستە. هەر دوای ئەکەوێت و ناشیگرێت. دوای ئەکەوێت و ئەم مشکە دام ئەم مشکە داماوە ئەیگرێت و ئەیهێنێتەوە تۆزێک یەک دوو دەستی پیا ئەویش دەترسا کە ڕاکاتەوە ئەم دیزە هێنێتەوە یانی من یەک دوو ڤیدیۆیان بۆ ناردووم کەوتێتی دکتۆر مشکی بۆ هێناومەتە ناو ماڵەوە. ئەی هاوار. جا دکتۆر ئێستا ئێمە هەر لە ڤیدیۆکانیشا بینیمان هەندێک کەرستە هەیە ئێستا بۆ یاری کردن و سەرقاڵ کردنی پشیلەکانە لە ماڵەکان ئا ئەمانە تا چەند ڕاستی پێویست دەکات تۆ ئەها هەیە لە کارتۆنەکانا ئەمان بینی تۆپی خوریەکە هەیە ئەی با لەگەڵ خۆیا یاری پێکامانە ئێستا ئەمە هەنێک شتێ ئاوە بۆی ڕاگری وەکو زەنگۆڵە وایە ئا ئەمانە تا چەند گرنگە لە ماڵە ئەگەر پشیلەت هەبوو ئا ئەم کەرەستە یاریانەشە هەبێ. وەڵاهی زۆر گرنگە بە تایبەتی لە خوار تەمەنی دوو ساڵەوە زۆر زۆر گرنگە بۆ پشیلە ئەم شتانەت هەبێ بەردەوام یانی پشیلەکەت هەر خەریکی خەو نەبێت پێویستە یاری لەگەڵا بکرێت پێویستە بجوڵێنرێ activity هەبێت تا ڕادێک کە زۆر جار جێگاتە تەمەنێک زۆر جار کە پشیلەکان بە حوکمی ئەوەی بەردەوام لە ناو ماڵا ئەخۆن و ئەخەون زۆر جار چەوری لە جسمیانا زۆر زۆر ئەبێ ڕێنمایی ئەوەی خاوەن ئاژەڵەکە ئەکەین کە یاری لەگەڵا کات جا ئایا بە تۆپێک بێت بۆی هەڵا پشیلەکە یاری پێ بکات زۆر حەزیان لە تۆپی زەنگۆڵەدارە وەکو جەنابت ئاماژەت پێ کرد زۆر حەزیان لێیە کە شتێک سەوتی بێ و بەدوایان ڕاکەن بەڵێ. باشە دکتۆر بابەتێکی کەش هەیە لەسەر خواردنەکانیان زۆر جار زۆر کەس هەیە لە بەدەر لەو خواردنەی کە خۆی هەیەتی بۆ یەکڕێ سنگی کوڵاو خواردنی کەی ئەیاتێت ئایا ئەو خواردنانەی کە ئی خۆی نیە ئەیاتی خۆ ڕاستە ئەیخوات بەڵام هیچ گرفت هەبێ بۆ پشیلەی لە قەڵەو بوون یا لە نەخەوش کەوتن یا. ئەگەر بکرێت بتوانرێت لە ماڵەوە خۆت خواردنی بۆ ئامادە بکەی زۆر تەندروستترە لەو خواردنانەی کە ئەفرۆشرێت. بۆچی؟ ئەو خواردنانەی کە تۆ لە ماڵەوە بە پێی بەس بە پێی ڕێنمایی دکتۆرە بێ ئامادەکەی ڕێژەی ئەمە کەمە زۆر زۆر قورسە هەموو کەسێک یعنی دەگمەنە کەسێک پێی بکرێ ئەتوانی ئەبێ ڕێژەی پرۆتین و ڤایتامینەکانی بۆ دیاری بکەیت و بۆی ئامادە بکەیت سنگی مریشک زۆر تەندروسترە بدرێ بە پشیلە پڕۆتینێکی زۆر باشە بەس لە هەمان کاتا ئەگەر تۆ بەردەوام سنگی پشیل مریشک بی بە پشیلەکەت کێشەی ڤیتامیناتی بۆ دروست دەبێت ئەو کاتە بە پێی ڕێنمایی دکتۆر ڤیتامیناتیشی پێ بی خواردنە وشکەکان یەک مشکلە هەیە لێرە بە حکمی ئەوەی خاوەن ئاژەڵەکان بەردەوام بەردەوام وەکو جەنابت ئاماژەت پێکرد زۆربەیان زۆرخۆرن پشیلەکان بەردەوام قاپەکەی بۆ پڕ کردووە ئەوە پێویستە بە range ێکی دیاریکراو ڕێژەیەکی دیاریکراو بدرێ بە پشیلەکە بە پێی تەمەن و وەزنی پشیلەکە بۆی دیاریەکرێ بۆ بەڵێ بۆ نمونە لە ڕۆژێکا سەد گرامە ئەم سەد گرامە دوو ژەمی ئەیتێ 50 50 نەخێر خاوەن ئاژەڵەکە کە لێ پرسی ئەڵێ نەخ دکتۆر بەردەوام قاپەکەی پڕە نابێت بەو جۆرە ئەمە کێشەی زۆر جار گورچیلە و جگەری بۆ دروست دەکا، زۆر جار کێشەی میزەڵانیان بۆ دروست دەکا، تووشی کریستاڵ و بەردی میزەڵانە بن، ئەم حاڵەتانە هەیە. بۆیە ئەگەر بکرێت پێدانی خواردنی ماڵەوە، بەس کە خواردنی ماڵەوە ئەڵێن چی ئەو خواردنانەی کە زەرەر لە پشیلەکە نایەت. سنگی مریشک بۆ یەکڵێنی بێ خوێ و بێ چەوری. بەس سنگی مریشک. بەڵێ. پەتاتە تا ڕادەیەکی کەم ئەتوانی تێکەڵاوی کەی زۆر جار وەکو سوبی لێ بکەی لەگەڵ گێزەر و بڕۆکلی ئەمانە هەمووی بەیەکەوە بکۆڵێنرێ بدرێ لە عەسارە و وەکو خواردنێکی شیر لێ بکرێت زۆر زۆر تەندروستە پشیلە یەکێکە لەو ئاژەڵانەی بە تایبەتی کە پشیلەی ناوماڵ ئاو کەمە خواتەوانێ کاتێک کە ئاو کەمە خواتەوە پێویستە خواردنی تەڕی بیتێ خواردنە تەڕەکان مەبەستمان چییە توانین سنگی مریشک کەمێ لەگەڵ ئاوکەی خۆیان پێی بدرێ یاخود خواردنی تەڕی تایبەتی هەیە کە زۆر زۆر گرنگە بەو پشیلانەی ئاو کەمە خۆن و پێیان بدرێت. زۆر باش بۆ سەگ چی چون دکتۆر زۆر جار لەوانەیە ئەو حەزەری بۆ پشیلە ئەکرێ بۆ سەگ زۆر گوێی نەدرێ هەر بۆیە ئەو خواردنانەی لە ماڵەوە ئامادە ئەکرێت ئەو خواردنانەیان پێ ئەیەن. بە گشتی ئەوەی کە سەگی هەیە زۆربەی زۆری ئەڵێ دکتۆر سەگێک حاڵ ئەوەی کە contact ی زیاتری ئەبێ لەگەڵ خاوەنەکەی و زیاتر لەگەڵ خاوەنەکەیان نزیک ئەبێتەوانێ بەرکەوتنی زیاتر لەگەڵ خاوەنەکەیان هەیە وەکو جەنابت ئاماژەت پێی خواردنی ماڵی زۆر پێ ئەدرێ عادەتەن زۆر کەسێ خاوەنەکەی ئەڵێ دکتۆر بەخوا دایک و باوکم واز نانن بەزەییان پێێتەوە کە سەگەکە دانیشێ پارچەیەکی هاتێڵە گوناحە قابیلە چەنێک گەژی با بیخوات نمونەیەکتان بۆ باس کەم بڕوا بکە سەگێک هەبوو نزیکی 14 بۆ 15 ساڵ ژیا خاوەنەکەی دکتۆر دوای نان خواردن کە نانە خۆین چاشی بۆ کەینە ژێر پیاڵەوە لەگەڵی ما چا خواتەوانێ ئەی خواردەوە بەڵێ فێر بوو سەگ ئەو تەبیعەتەی هەیە لە سەرەتاوە چۆن ڕاتێنا بەو جۆرە ئەڕوا adaptation ئەکا لەگەڵ جۆری ئەو خواردنەیا. باشە جا دکتۆر مادام باسی ئاژەڵە ماڵەیەکان ئەکەن هەندێک جار خاتوونی ماڵەوە گلەییەکا ئەڵێ پشیلەمان هەیە بەڵام پشیلە خۆی لە ئەسڵا ڕوەک خۆر نییە ئەمانەی من بۆ نموونە دەستکاری گوڵ و گیا ئەکەن من پشیلێکمان هەبوو لە ماڵا دکتۆر گەڵای ڕوەکەکەی ئەخوارد ئا ئەمە بۆ؟ بەڵێ پشیلە یەکێکە لەو ئاژەڵانەی ئەی سەگیش ئەم تەبیعەتەی هەیە بەس زیاتر لە پشیلە هەیە یەکێکە لەو حاڵەتانەی کە زیاتر حەزەکات گیا بخوات یاخود هەنێ ئینجانە هەیە و ڕوەکەی لە ناو ماڵە ئەی خوات بۆ ئەوەی بڕشێتەوە مەعیدەی خۆی پاک بکاتەوە گیای تایبەت هەیە بە خۆیان ئەتوانی بۆی بڕوێنیت و بۆی دابنێنە لە ماڵەوە بیخوات بۆی توشی ئەو حاڵەتە بێت. دەستت خۆش بێت دکتۆر سپاس بۆ تۆ سپاس بۆ ڕێنمایەکانت بە هیوای ئەوەی کە ئەو کەسانەی کە ئارەزوومەندن لە بەخێوکردنی ئاژەڵە ماڵیەکان و بەتایبەتی پشیلە سوودیان وەرگرتبێت لە ڕێنمایەکانی دکتۆر بۆی کە بتوانن بە باشی مامەڵە لەگەڵ پشیلەکانیانا بکەن و پرسکردن هەمیشە بە پزیشکی ڤێتەنەری ئەتوانێت کارئاسانی بۆ ئێوە بکات لە ڕووی خواردن و مامەڵەکردن و وە شێوازی گونجاندنی لەگەڵ ماڵەکەی خۆتا. دووبارە سپاس بۆ تۆ. دەست سپاس بۆ ئێوەش دەستان خۆش بێ زۆر بەخێر خزمەتتانەوە سپاس. ئەمڕۆ بە.